ئەمڕۆ مەسرور بارزانانی ڕاوێژکاری ئەنجومەنی یاسایی شێرێمی کوردستان لەگەڵ برێت ماگۆرک نوێنەری تایبەتی سەرۆکی ئەمریکا بۆ هاوپەیمانی نێودەوڵەتی جەنگی دژ بە داعش کۆبەوە. لە میانەی کۆبنەوەکەدا ماگۆرک ڕایگەیاند ئەمریکا هەر جۆرە پەنابەرنێک بۆ کردداری سەربازی لە یەکلاکردنەوەی کێشەکان ڕەت دەکاتەوە، هەموو هەوڵەتوانەکانیشی دەخاتە گەڕ بۆ ئەوەی گرژەکان بڕەوێنەوە و هەردوو لا دەست بە گفتوگۆ بکەن و لەسەر بنەمای دەستور کێشەکانیان چارەسەر بکەن. ماگۆرک هەڵوێستی وڵاتەکەی لە پاڵپشتی حکوومەتی هەرێم وەک کیانێکی دەستوری دووپات کردەوە وتی خوازیارن هەرێمی کوردستان بە یەکگرتووی و بەهێزەوە لە چوارچەوەی دەستور لە گشت بوارەکاندا لە پێشکەوتن بەردەوام بێت و جەختیشی لە هەمانکی و بەهێزکردنی پەیوەندیەکانی هەرێم و ئەمریکا کردەوە. لە بەرامبەردا مەسرور بارزانانی ئاماژەی بۆدا کە هەرێمی کوردستان هەمیشە بڕای بە ڕێگەچارەی ئاشتیانە و گفتوگۆ هەبووە بۆ چارەسەری کێشەکان لە ناوچەکەدا و ئێستاش خوازیارە دانوستانەکانی نێوان هەولێر و بەغدا هەرچی زووتر بۆ ئاستی ئیداری و سیاسی بگازرێنەوە. هەروەها گوتیشی جێبەجێکردنی دەستور بە ئامرازە نەدەستوریەکان ناکرێت، بەڵکو بە گفتوگۆ و دانوستاندنی ڕاستەوخۆ لە گەیشتن دەتوانرێت چارەسەری گونجاو بۆ کێشەکان بدۆزرێتەوە.